شێرە دوور سایرەکە شێوەی لە مانگەکە شێرە دوور سایرەکە شێوەی لە مانگەکە گەرمەیلی نێر نەبێ بۆ جێ و پێدەنگەکە گەرمەیلی نێر نەبێ بۆ سەرگەردان تەکە ئازا سەرگەردان نەبی. بۆ قوتولەکانی ریوان بۆ قوتولەکانی. کاکە شاوە ئەڵێ بۆ چاوڕەشەکەی کاکە بەرزان ئەڵێ بۆ چاوڕەشەکەی کاکە بەرزان ماشەڵا کێیە کاکە خۆمانی سەلام نیکەرۆ. بۆ خێڵخانەی بووکەنە شنە کاکە سەلام بۆ مامۆکانی بۆ خاڵۆکانی چای بەچی ماڵەوە بێس کاکە باریکەڵا شێرە باریکەڵا. ساحێب کاکە ساحێب بۆ کاکە بەزان سراجەدینی خصوصی بۆ کاکە سادی جێی خاڵی ئەڵێ بۆ داروبەردەکە سراجەدینی بۆ داروبەردەکەی ئەرێ باوکە کاکە بەزان بۆ کاکە ساحێب دەستخۆشی لە کاکە ساحێب بۆ ساحێب و تەکەتڵەکەی ساحێب ئەی بژی ساحێب. باوکی باوکی وەبی بۆ برای ساوا بۆ سۆچۆ داوەتەکان بۆ بنەماڵەی لاغری تایبەتی ماشەڵا کاکە سەلامی کەزای وەبی ئەڵێ بۆ مامۆستا ڕزگار بۆ گۆرانی کەنیشکا تایبەتی ماڵەوە بەسەر چاو بەسەر چاو. کاکە شعیب بۆ ڕزگار قادری بۆ قرچە خۆشیش ماڵەکەمی هەر بژێ. ئەڵێ ماڵی دڵم قرچە خۆش ئەومە نەزانی بوو قرچە کاکە جەمشید دەی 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 کاکە دەی جەمشید دەی دەی خانی ئەسا بۆ ئەسا سوانە شێرە بۆ گیان سەر ئەسا. چۆپی کاکە جەمشید ماڵەوە ماشەڵا یەسا ئەوەسە کاکە جەمشید بۆ براشنەکانی کاکە جەمشید خانی بۆ براشنەکانی کاکە یادگار بۆ میمکەکانی بۆ خاڵۆشەکانی ماڵەوە بەس کاکە حەمە حەسەن کاکە حەمە حەسەن کاکە حەمە حەسەن ئەمە دوو مامۆ قەساو مامۆ قەساو قەساوەکە سەرهویە بۆ کێیە ئەڵێ بۆ کەڵاتێ بۆ هویە بۆ سەرهویە بۆ ژاوەرۆ کورە بۆ گشتی بۆ گشتی با کەس لێ نێژێ بۆ چاوەکان مامۆ قەساو بۆ چاوەکان مامۆ قەساو بە تایبەت. کاکە جەمشید ئەڵێ بۆ کەنیشکەکانی کاکە شەرداغری بۆ کەنیشکەکانی کاکە شەرداغری ستۆپ باوکی ساوا بۆ سەرجەم میوانەکان سەرهویە بێساران بۆ مامۆ قەساو بۆ مامۆ قەساو تایبەتی ماشەڵا بۆ سەرجەم میوانەکان باوک ساوا ماشەڵا ماشەڵا کێیە کاکە ڕامین کەڵاتێ کاکە ڕامین بۆ شایستە خانم بۆ بۆ شەریفە خانم خصوصی تایبەت وەخی بۆ یاسن و شعیب و ئازادیش ئێری تویش بۆ ئێریوان کاکە جەمشید بۆ پەریسا خانم خۆشکردساوە بۆ پەریسا خانم خۆشکردساوە بۆ میوانەکان دیواندارە بۆ چۆپی تاکەوانی خۆشکردساوە ماڵەوە بێت. گوڵەوە کەنیشکە گەرنیشکە وا کەنیشکە گاڵەکەم ئای کەنیشکە گەرنیشکە وا کەنیشکە گاڵەکەم دیسکە نازنی ئەڵڵا بێبی بابووکی ماڵەکەم لە بەکتەبێ یەکتەوە سەرێبانە ماڵەکەم سەرێبانە ماڵەکەم. کاکە کامیل کاکە کامیل بۆ خۆشکەکانی کاک کامیل بۆ شابانو بۆ خێزان بۆ ئەستێرە بۆ تاقانەکەی کورە بۆ چۆپی تاکەوانی بۆ گشتیان کاکە سەلام کاکە سەلام ئەوە ساڵی تازەی 95 ئەڵێ بۆ باکوور بۆ باشوور بۆ ڕۆژهەڵات بۆ ڕۆژئاوا گشتان ساڵ تازەتان پیرۆز پیرۆز. وەڵە بە قوربانی ئەو خوابم ئەو خوابم ئەو خوابم هەوری کرپە باخەڵە باچفەنگی بڕە لەو لێم لەم دەسم فێرە باخەڵە ئەم شەو شەوی زریانە کازار دووسر یەکەڵە وەک چانگریان گۆمەڵە یاری منیە وەڵە وای تەنێکی دەنێکی ئەناری بێ دەنێکی وەک تەنێکی دەنێکی ئەناری بێ دەنێکی بە دەرزیلە ئەیمی کڕی زەنە سەرە مەمیکی بە دەرزیلە ئەیمی کڕی لە سەرە مەمیکی. خوشکی ساوا بۆ براکانی بۆ دایک و باوکی دایک و باوکی ساوا خوشکانی ساوا براکان ساوا بۆ جەماعەت ساڵفەرکێ میوانەکان دیواندارە ماشەڵا. ماڵەکەمی شێرە. وەرە بەسەر چاو. وەرە بیم کاکە یاسین کاکە غەریب بۆ سەرجەم میوانەکان کاکە غەریب یاسین لاغریش بۆ گشتی بۆ گشتی کاکە شاهۆ پەروانەی دینار کاکە شاهۆ بۆ میوانەکان تاران بۆ خۆشەکەی خۆی تایبەتی بۆ کاکە بەرزانیش بۆ تاقانەکەی بەرزانیش بۆ ساحب بۆ گەورەکەی دینار بۆ ساحب ماشەڵا کاکە عەبدول کەڵاچێ بۆ کێیە بۆ کیژان و بۆ شنیاخان بۆ کیژان خان و شنیاخان کاکە مێهدی کاکە مێدی کاکە مێدی حمەورامی بۆ سومەیە خانم خۆشکی کاکە مێدی کاکە مێدی ئەڵێ بۆ مەهین خانم دایکی کاکە مێدی کاکە مێدی ئەڵێ بۆ کاکە بەزان ساوایە کاکە مێدی کاکە مێدی دەنگبژی کاکە مێدی کاک مێدی کاکە مێدی ئەڵێ بۆ خۆمە تەشەکوری لەکەم کاکە مێدی بۆ خۆمە تەشەکوریەکەم ماڵەوە بێس ماشەڵا کاکە عەبدوڵا کاکە عەبدوڵا بۆ زاوە کوڕە بۆ سەرجەم میوانەکان کاکە عەبدوڵا بۆ گشتی کاکە عەبدوڵا بۆ ئەوەی سەرویە کاکە کامی بۆ دایکی وەبی بۆ سەرچۆپی بۆ سەرچۆپی بۆ سەرچۆپی ساحێ ئەڵێ بۆ دینار بۆ مەریوان کورە بۆ دراوەکەی کاری دینار ئەڵێ بۆ شنە بۆ هویە سەر هویە کاکە یادگار خصوصی بۆ دایکی لەسەر چۆپی کاکە یادگار ماڵەوە بێت کاکە عیرفان و کاکە بێران بۆ بنەماڵەی ساوە کاکە سەلام کاکە سەلام کاکە سەلام کاکە سەلام کاکە سەلام بۆ دایکی وەبی لەسەر چۆپی ماڵەوە بێت. ئەی ماڵەکەمی ماڵەکەمی چێرە پەردازان تایبەت بۆ حەمەی پەرویزی لاوان پیرم حکومەتە بۆ جێگە وای ماڵەکەی کاکە حکومەتێکە. وشیار بۆ کاکە وشیار چێرە پەردازان کاکە ئارش کاکە حکومەت بۆ کێیە؟ حکومەت حکومەتە. ئەڵێ بۆ چۆپی گێژ کاکە حکومەت کاکە کۆسار بۆ سەنەفەر سەر چۆپی ماڵەوە بێت ماشەڵا کێیە؟ کاکە حکومەت لە هەمەدان حکومەت سەرباز نییە حکومەت خۆی حکومەتێکە. ئەڵێ بۆ سەر چۆپی تاتواگەوانی ماڵەوە ماشەڵا کاکە حکومەت کاکە حکمەت میکانی ئەمە حکمەتە. سەربازی حکومەت میکانی برا حکمەت بۆ حکومەت حکومەت بۆ حکمەت. کاکە محبەتیش بۆ سەر چۆپی گەش کاکە بریا بۆ سەر چۆپی ماڵەوە بێت ماشەڵا ماشەڵا کاکە مێدی بۆ سێ نەفەر سەر چۆپی کاکە مێدی کاکە مێدی برای بابی بۆ داکی خۆشەویستی خۆی بۆ دایکی بەس و بەڕێزی خۆی ماڵەوە کاکە مادە کەڵاتێ بۆ کێیە بۆ شەریفە خانم بۆ شایستە خانم براژنی ماڵەوە بێت شاهۆ شاهۆ کاکە شاوەی پەروانە بۆ حەمە هەورامی کورە بۆ باوکی کورە بۆ باوکی بۆ کاکە ساحب بۆ کاکە مێدی ساحب دیناری ساحب مەریوانی بەتایبەتی بۆ حەمە هەورامی بۆ حەمە هەورامی بۆ خەڵ حەمە هەورامی بۆ بنەماڵەی کاکە ساحب بەتایبەتی بۆ حەمە هەورامی کاکە ساحب بۆ کاکە بەساس ڕاجەدینی بۆ خێزانەکەی بۆ سومەیە خان تایبەتی ماشەڵا کاکە ساحب کاکە وڵە دەچمە سەرکانی واوان وەیاوان وەیاوان سینەی تاقسە بۆ لاوان دەچمە سەرکانی واوان سینەی تاقسە بۆ لاوان ئەمن مەیلی بەرنادەم شەرگە باشەر دی پیاوان خۆ من مەیلی بەرنادەم وەکەنیشکە وەی کەنیشکە کەنیشکە وەکەنیشکە یاڵەکەم های کەنیشکە کەنیشکە وەکەنیشکە یاڵەکەم لە مەکتەبێ دەیتەوە سەرێ بەلە ماڵەکەم لە مەدرەسە دەیتەوە سەرێ بەلە ماڵەکەم کاکە سەلام ئەڵێ هەر لە جادەکەی تاران بۆ جادە پێچە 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 پێچەکان سەرهویە بۆ گوڵ و گوڵ ڕێزان بۆ بووسەوە بۆ جادە پێشە پێچە پێچەکان سەرهویە کاکە رەسوڵ برای بەبی بۆ کێیە؟ بۆ شاتی خانم لەسەر چۆپی کاکە شاوەی پەروانە ئەڵێ بۆ ئایلان و بۆ ئالان کاکە یادگار ئەڵێ بۆ میوانەکان تێرانە بزۆر بۆ فەرزانە خانم بۆ سەرکەوت و بۆ سۆیلا خانم بۆ سەرجەم میوانەکان ماڵەوە بۆ کاکە چاک مانتۆ کارن ماشاءالله صاحب کاکە صاحب مەریوانی بۆ کێیە تایبەت بۆ کاکە پەیمان ئێرانی بۆ پەیمان ساڵح حەمە حوسەین شارانی لێرە بێتۆی خاڵی نەبێ تایبەتی ماڵەوە کاکە عیباد عیباد سواری بۆ بۆ خۆشگەکانی کاکە عیباد دوو بەرگەسانی کاکە عیباد سێ گەڵاسانی کاکە عیباد چوار گەڵاسانی کاکە عیباد بۆ کێیە بۆ بنەماڵەی سەی سدیق بۆ ئارشان کوچولو ماڵەوە بۆ بووکو ساوا دەگەڵاسانی ماشەڵا ماشەڵا بەرابی برای بووکە ئەرشینا برای بووکە ئەرشینا بۆ بنکەکانی خۆی بۆ کێیە دەی بۆ کێیە برای بووکێ خۆ بۆ کێ بۆ گشتیان بۆ میوانەکانەوێ هەن جي جي ئەوەسە دەی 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 ئەها کاکە دانیال بۆ کێیە بۆ کاکە جەمشید و کاکە حۆجەت بۆ بەرزان سیراجەدینی ماشەڵا کاکە بەرزان کاکە بەرزان بۆ کێیە بڵێ کێیە کاکە بەرزان بۆ نادر عەلی لوولەکەش بۆ کاکە دانیال بۆ مانتۆ فرۆشیەکەی بۆ مانتۆ فرۆشی کارن ماشەڵا کارن کاکە بەرزان سیراجەدینی ئەڵێ بۆ کاکە دیاکۆ بۆ جەمشید بۆ کاکە جەمشید کاکە جەمشید بۆ کاکە بۆ کاکە دانیال دانیال بۆ جەمشید جەمشید بۆ دانیال جەمشید بۆ دانیال حجەت بۆ دانیال ماڵەوە ئەگەر بابێت بڕۆم ماگەڵما ئەگەر بابێت بڕۆم ماگەڵما دڵمێ بەنەشتر بچێ بەدڵما دڵمێ بەنەشتر بچێ بەدڵما گوڵەوەی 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 گوڵ گوڵی کامباخی گوڵی خانەوەی گوڵەوەی گوڵ گوڵی کامباخی هەی پەروەردەی کەم شەق بەرزە دەماخی هەی پەروەردەی کەم شەق بەرزە دەماخی کاکە نوری بۆ بۆ دوو نەفەر سەرچۆپی کاکە نوری کاکە نوری بۆ ڕزگار قادری هونەرمەند چاوی منی بۆ چاوی شێرکۆ منی مەریوانی دەستمانچەکەی بۆ خۆم بۆ مەریوان موسیق ماشەڵا ئەوەسە کاکە هۆشیار کاکە هۆشیار ئەڵێ بۆ دوو نەفەر سەرچۆپی کاکە هۆشیار ماڵەوە بێت کاکە بێهمان کاکە بێهنام بۆ کاکە ئەرشەد کاکە بێنام بۆ کاکە ئەرشەد کاکە ئەرشەدیش بۆ دەستخۆشینە کاکە بێنام ئەو میوانە بەرەسەنە ئەم برا بەرەسەنە دانیشن سەرم نابێسێ بۆ بەسەرینەوە سەرم نابێسێ گوڵ بەسەرینەوە وا بۆ دڵسۆزی لێنە دەرگاوە ئەی کوا بۆ دڵسۆزی وا بیا دەرگاوە گوڵەوەی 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 گوڵ گوڵی کامباخی گوڵی خانەوەی گوڵەوەی گوڵ گوڵی کامباخی ئەی پەروەردەی کەم شەق بۆ بەرزە دەماخی پەروەردەی کەم شەق بۆ بەرزە دەماخی بۆ چێرە پەردازان بە تایبەت کاکە جەلیل دەک بژی بۆ ئەو سولەیمان مۆسا شێرکۆ کاکە جەلیل کاکە شاهین بۆ دایکی کاکە شاهین کاکە شاهین بۆ دایکی کاکە شاهین بۆ دایکی خۆشەویستی کاکە شاهین ئیسلام کاکە شاهین بۆ کێیە بۆ دایکی کاکە شاهین ماڵەمە کاکە سالم کاکە سەلام بۆ پەیمانکارەکان سەقز و شیراز بۆ پەیمانکارەکان سەقز و شیراز کاکە عەبدوڵا بۆ کاکە پەیمان لاغری بۆ کاکە بامان بۆ ئەفسانە خانم بۆ خۆشەکانی بۆ گشتیان ئەرێ دەی ئەوە وای تۆ لێرە دۆ نەفەرە 28 منی ناگەوێت چی شۆپی ئەسەدەی ماڵەکەمی ئوسا شێرکۆ ماڵەکەمی ئەو دەی خانمە بەڕێزانە خانمەکان بۆ ئاگاداری کەسە چۆپیەکرێ حەتمەن با دەورێ بات و دوایە چۆپی بسێنن کاکە شوعەی مەحمودی بۆ کێیە بۆ کێیە بۆ گاوانی بۆ ئاخر نەفەر تایبەتی بۆ دەستماڵی دەستی ماشەڵا کاکەشکان خانی بۆ سەرچۆپی کاکەشکان کاکە نوری بۆ سەرچۆپی بۆ بنەماڵەی کاکە سەیبان ماشەڵا کێیە کاکە شەمسەی ئەبێهان کاکە شەمسە بۆ سەرچۆپی کاکە شەمسە بۆ سەرچۆپی کاکە شەمسە بۆ میوانەکان ئەبێهان ئیسلام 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 دەسە وشکیکە کاکە شەمسەی ئەبێهان بۆ کێیە بۆ خێزانەکەی کاکە سەیبان ماشەڵا لەسەر چۆپی کاکە ئەرشەد بۆ سەرچۆپی کاکە ئەرشەد بۆ بنەماڵەی ساوا کاکە ئەرشەد ماڵەوە بێت کاکە لوقمان کاکە لوقمان کاکە لوقمان دوو گەڵازاری بۆ چۆپی تاگەوانی کاکە لوقمان سێ گەڵازاری بۆ چۆپی تاگەوانی وەرە کاکە لوقمان نابێ دەی نابێ دەی دەی شەیبی پەیمانکاریە بۆ گشتی یەکەیان بەردەکەیەوە بەردەکەیان بەردەکەیەوە بەر نازە گەرمیانی یەکەیان بەردەکەیەوە بەر نازە گەرمیانی جێیە ناحەزی دڵەگە دڵی ئێشانی جێیە ناحەزی دڵەگە دڵی ئێشانی گوڵ دڵی ئێشانی کاکە سەیوان جەمشیدی کاکە سەیوان بۆ سەرچۆپی تاگەوانی کاکە سەیوان بۆ تەکەتەکەی خۆی ماڵەوە بۆ بکوسەوە ئەو میوانە بەڕێزانە مامۆستا شێرکۆ بێسە ئەم برا بەڕێزانە بە ئەوانیش چاویان لە هەڵپەڕکێ و بێدانیشن کەسێ شاباشە کە هەڵپەقە دەڵسێت و بێ بۆ لای مامۆ ڕانمە و ڕاندەگی مهدی مهدی بۆ مهدیش بۆ ڕەحمەتیش کاکە سەلام کاکە سەلام ئەڵێ بۆ گشت هونەرمەندەکان ئەڵێ خصوصی بۆ ڕزگار قادریە چاوی منی چاوی منی ماشەڵا ماشەڵا کاکە ئەشکان بۆ سێ نەفەر سەرچۆپی کاکە ئەشکان زینات خانم وەڵا حەم حاڵینە سۆبی کە مامۆستا شێرکۆ لەلایەن خوشکی ساوا باوک و دایکی ساوا بنەماڵەی ساوا بۆ سەرچۆپی تاگەوانی میوانەکان سەر هویە هویە مەریوان سنا بنەماڵەی ساوا خوشکی ساوا بۆ میوانەکان دیواندەرە بنەماڵەی خەسوورەی خوشکی ساوا ماڵەوە زینەت خانم بۆ سەرچۆپی تەواو میوانەکان زینەت خانم ماڵەوە بێت دەی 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 ماشەڵڵا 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 کاکە شەبلاغری بۆ خوشەکانی کاکە شەبلاغری ماڵەوە بێت ماشەڵڵا شالا خانم و شالا خانم و ڕابێ خانم بە دوقۆڵی بۆ پێشنەفەر سەرچۆپی شالا خانم و ڕابێ خانم ئەڵێ بۆ چۆپی تاگاوانی ماڵەوە بێت ماشەڵڵا وەرە دایکی ساوا بۆ گشت میوانەکان دایکی ساوا ماشەڵڵا ذاكر لا وباوانم بينم جميلي ذاكر لا وباوانم بينم جميلي فضقنا شونا نرماش شوشين فضقنا شونا نرماش شوشين وديك يا بردك يا بردك يا بردك يا بر نازك المياني ابي شار زرباوانم رنگی گۆڕانی جێیە ناحەزی دڵەگە دڵی ئێشانی جێیە ناحەزی باوانم وەدڵی ئێشانی ئای خانی بۆ کاکە دانیال کاکە دانیالیش بۆ چۆپی تاگەوانی ماڵەوە بێت دایکی ساوا بۆ سەرچۆپی تاگەوانی سەرچۆ میوانەکان بۆ خوشکە بەدەستەکان گشتیان بێ جیاوازی بۆ گشت میوانەکان ماڵەوە بێت دایکی ساوا کێیە کاکە سەیوان کاکە سەیوان جەمشیدی بۆ سەرچۆپی بۆ خۆشکەساکەی بۆ خۆشەکانی بۆ براژنی ستۆپ کاکە دانیال مەریوانی پێنج گۆڵ ئازاری بۆ لالۆ بەهمەن بۆ لالۆ یاقوب بۆ حەبسە خانم.